بریارێک مانداوە لە بەرژەوەندی خەڵکی کەلار و دەوروبەری بریار مانداوە گۆشتی سوور کە نرخەکەی پێشتر 14000 بوو بگەڕێتەوە بۆ کیلۆیەک ببێت 16000 بریار مانداوە گۆشتی سوور بەو شێوە بێت گۆشتی سپیش بە هەمان شێوە لەو حەدەی خۆی کە ئێستا هەیە نابێت لە 3.5 بۆ 4 تێپەڕ بکات بۆ ڕاوەسان و پارکردنی سیارەکانی ناو شاری گەراجەکە داخراوەکانی ناو شارش 1500 بکرێت بە 1000 دینار.